الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه السلام علیکم ورحمة اللە بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بەمەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێوەربگرن. بەڕێزان پێکەوە دەچینەوە خزمەت سوڕەتی التکاثر. بەڵێ وەکو باسمان کرد رب العالمین دەفەرمی الهاکم التکاثر، بەڕاستی مونافەسەکردن لەسەر کۆکردنەوە ئەنگۆی مەشغول کرد لە تاعەت و لەو وەزیفە سەرەکیە کە لەبۆی خەڵق کراون، ئیتر ئەو تەکاثرە بە تەئکید خەریک بوون لەبۆ زۆرکردنی ماڵ، منداڵ، خۆشیەکانی دونیا هەمووی دەگریتەوە و هەتاوەکو تەکاثر لە دەعوە، لە عیلم، لە تەسنیفی کوتوب، لە هەموو ئەو شتانە ئەگەر مەبەستی خوا نەبی لە بۆ مونافەسە کردن بیتن هەموو ئەوانە دەگریتەوە. کەواتە ئەسڵ وایە ئێمە هەموو ئەگەر ئەوەی خەریک دەعوەش، ئەوەی خەریکی نووسینە، ئەوەی خەریکی با بڵێین هەر کارێکی خەیرە، ئەسڵ وایە مەبەستمان خوا بی سبحانە وتعالی، ئەوجا ناکەوتە ناو ئەو دایرەی کەوا مەذمومە، ئەگەر نا بەڕاستی هەمووی دەکەوتە دایرەی مەذمومی الهاکم التکاثر، ئەگەر خەریکی دونیاش بی بە مەبەستی ئەوەی خوا لە خۆت ڕازی بکەی، خەریکی تیجارەتێک بی لە بۆی کەوا خوا لە خۆت ڕازی بکەی و بیبەخشی لە پێناوی خوا، ئەویش ناکەوتە بابی تەکاثر بەڵکو دەبیتە دەکەوتە بابی مسابقە کردن لە بۆ خەیرات و مسابقە کردن لە بۆ گەیشتن بە ڕەزامەندی خوای گەورە سبحانە وتعالی. کەواتە ئەوەی کەوا مەذمومە، ئەوەی کەوا گلەیی لێکراوە ئەوەیە کەوا کەسێک هەوڵ بدا بەس شت کۆ بکاتەوە لە بۆ مونافەسەی دەوروبەری، بەڵام ئەگەر مەبەستەکە کۆکردنەوەی حەتتا ماڵ و منداڵیش بە مەبەستی ڕەزامەندی خوای گەورە، ئەویشیان مەذموم نیە بەڵکو ئەویشیان دەکەوتە بابی وسابقوا وسارعوا لە بۆ خوای گەورە سبحانە وتعالی، بەڵام ئاگادار بین مونافەسەی یەکتر نەکەین لە پێناوی دونیا، بەڵام با مونافەسەی یەکتر بکەین لە پێناوی گەیشتن بە ڕەزامەندی خوای گەورە سبحانە وتعالی. لەو مونافەسە ناشەرعیە الهاکم التکاثر حتی زرتم المقابر، کەواتە لە مونافەسە ناشەرعیەکە کە خەریکی مونافەسەن لەگەڵ یەکتری بەردەوامن حتی زرتم المقابر حتی وەکو دەمرن و دەتانبەن لە بۆ قەبران وەکو زیارەتێک لەوێ دەمینێنەوە لەبەرئەوەی لە دوای ئەوە قیامەتتان لە پێشە و زیندی بوونەوەتان لە پێشە. کەواتە حتی زرتم المقابر زۆربەی زانایان لێکدایتەوە واتە هەتا دەمرن و ئینجا دەتانبەن لە بۆ ناو قەبر کە وەکو زیارەتێکە و لەوێ فەترەیەک دەمینێنەوە. کەواتە بەڵگەی لەسەر وەی ژیانی بەرزەخی فەترەیەکە و لە دوای ئەوە قیامەت چاوەڕوانتان دەکا. وە هەروەها کاتێک کەواتە دەفەرمی حتی زرتم المقابر ئیتر لەو فەترەیەش وەکو بە بەڵگەی چەندین ئایەت و ئەحادیث پێغەمبەر صلی اللە علیە و سلم لەو فەترەیەش خۆشی و ناخۆشی ناو قەبر هەیە حەسەب کار و کردەوەکانی ئەو بەندەیە لەبەرئەوەی کە دەفەرموێ حتی زرتم المقابر کەواتە ئەو کەسەی کەوا خەریکی ئەو مونافەسەیە بووە کە چووە ناو قەبر لەوێندەرێ سزای بینی کەواتە کە سزای بینی ئەوجا بۆی بەدیار دەکەوێت چەند بە هەڵەدا چووبوو خەریکی ئەو تەکاثوڕەی بوو. چەند بە هەڵەدا چووبوو خەریکی ئەو تەکاثوڕەی بوو. وە هەروەها بەڵگەشە لەسەر ئەوەی کەوا مانەوەمان لە قبر فەترەیەکی کەمە و پاشان موقارەنەتەن بۆی چاوەڕێمان دەکا ژیانی بەرزەخی فەترەیەکە و ژیانێکی نەبڕاوی لە دوادا دێ. وە هەندێک لە زانا ئەوهایان لێکدایت حتی زرتم المقابر بەوەی کەوا فعلا خەریکی دەکاتن هەتاوەکو دێن سەردانی سەر قەبران دەکەن، سەردان کردن، بەڕاستی سەردانی کردنی سەر قەبران یەک لەو عیلاجانەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی بڕۆن زیارەتی قەبران بکەن لەبەرئەوەی ئاخیرەتتان بەبیر دەینتەوە، کە ئاخیرەتی بەبیر هینانەوە ئەوجا فعلەن واز لەو کار و کردەوانە دەینن کەوا نەفعی لە بۆ ئاخیرەتتان نیە، لە زمنی ئەوانە واز لە تەکاثور دەینن و مونافەسەی یەکتر بکەن لەسەر دونیا واز لەوە دەینن، کەواتە بەڕاستی یەک لە عیلاجەکانی کەوا قورئان و هەروا پێغەمبەر صلی اللە علیە وسلم فێرمان دەکاتن لە بۆ قەسوەتی قەلب، لە بۆی کەوا بە هۆشی خۆماندا بین، لە بۆی کەوا قیامەتمان بیردا بێتەوە ئەوەیە کەوا بچین زیارەتی سەر قەبر بکەین. بچین زیارەتی سەر قەبر بکەین. ئینجا دەفەرمی، کلا سوف تعلمون، کلا ناکرێ وا بیر بکەنەوە، ناکرێ هەر خەریکی تەکاثورن و وا بیر بکەنەوە و وا تێبگەن ژیانتان لە بۆ بەردەوام دەبێ خەریکی مونافەسە بن. سوف تعلمون لە داهاتوودا تێدەگەن ئەو مونافەسەی یەکتریتان کە دەکرد چەند بە هەڵەدا چووبوون، چەند بە هەڵەدا چووبوون، کەواتە کەلاکە لە بۆ ئەوەیە کەوا ڕەدعمان بکا، بمانگێڕیتەوە، بگەڕێوە. لەو بۆچوون و لەو تێگەیشتنە هەڵەیەت کەوا خەریکی تەکاثوری، وازت لە وەزیفە سەرەکیەکەی خۆت هینایە و ئینجا لە عاقیبەت لۆت بەدیار دەکەوی چەندە بە هەڵەدا چووبووی. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد للە رب العالمین.